لە بۆ یەکەمین جار جلکی کوردی gaming یشتان دی ئەوەی دەیبینن HyperX 500 دانە گەڕاوە ئاری gaming بە جوملە و بە موفرەد ئەجە ئەو برادەرانە لەوێنە برام بەخێر بێن ئەزیزی چاوەکەم برام ئەنگۆ ئەوە چتان بردیە دوو power bank تان بردیە ئەوجا ئەمە گەمە چی دەکەین ئەوە سەعاتم دانایتەوە باشە 25 سانیە ئەمن پیتە چی دەرێم هەر ناوەکت گۆ سەتا ئەوەندە discount سەتا دە یانی ئەگەر دە ناوت گۆ سەتا سەد discount لەگە دەست پێکردنی پیتەکەی ئەتوو دەست پێ دەکەی وچی پیتەکەم گۆ قە برێ 24 سان ئەوە یەک سەتا دە discount ئەوە سەتا 20 discount 19 سانیەت هەیە ئەوە سەتا سی discount 15 سانیەت هەیە ئاگەدار بە 13 سانیە وەختت نامینێ وەختت نامینێ زوو نا نەرێ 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 لە پشتەوە ها لە پشتەوە ئەوە سەتا چل وابزانم پێشیان گوتی بەس مشکلە نییە سەتا یەک عەفو یەک سانیە تەواو سەتا چل discount دەکات چەند دوو power bank ی brand ی گۆیی بردیە فلاش بە 58 هەزاریە بۆ چەند یەعنی لە 116 هەزاری 69 هەزارمان دەدەینێ دەدەنێ خراپین باشە زۆر بەخێر بێن لە بۆ ئاخر.